خۆشەویستان لە تەوەری دووەمی پڕۆگرامەکەماندا باس لە بابەتێکی گرنگ ئەکەین کە تایبەتە بە یەک بە یەکمانەوە. ئێمە هەموومان ڕۆژانە بە جۆرێک لە جۆرەکان بە کارێکەوە مەشغوڵین، ئەوانەش کە بێکارن هەر لە خۆی لە خۆیان سەرقاڵن بە کارێکەوە کە بێکاریە. بەڕاستی چۆن ئێمە بتوانین ئەم کارانەی خۆمان تەوزیف بکەین، بتوانین بە channel ی زانستی و دروستا بیبین، چۆن بتوانین ڕێکیان بخەین، جا بزنس بێ یان هەر کارێکی دیکە بێ کە ئێمە لە چوارچێوەی پلانی کەسێکی دیکەین، کارمەندین لە کۆمپانیایەک یان بەڕێوبەرێک لە کۆمپانیاکەی چۆن وا بکات توانا و لێهاتوویی کارمەندەکانی بدۆزێتەوە بۆ ئەوی کە هەم خزمەت بە کارمەندەکە بکا هەم خزمەت بە کۆی کاری کۆمپانیاکە بکا. یان کۆمەڵە کەسمان هەیە ئێمە ساڵانە لە زانکۆ و پەیمانگاکان دەرئەچن بڕوانامەیەک لە پسپۆڕیەکە بەدەستێنن، چۆن بتوانن لەم پسپۆڕی خۆیانە کاریان دەستکەوێ ئەگەر لەمەیان نەبوو بەدیل؟ خۆ ئێمە گەر پسپۆڕیەکە گریمان لەسەر خواستی دایک و باوکمان چوینەتە ئەو کۆلێژە یان دەرەجە ئێمەی بردۆتە ئەوێ نەک حەز و خولیای خۆمان، خۆ کرێ ئێمە کۆمەڵێک لێهاتووی و کارامەییمان هەبێ بتوانین پەرە بەم لێهاتووی و کارامەیی خۆمان بدەین بۆی کە کارێک بزنسێکی خۆمان هەبێ، یان ئەگەر کار و بزنسێکمان هەبێ چۆن بەرەو پێشی بەرین، چۆن مارکێتینی بۆ بکەین. ئەم تەوەرەیە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕەنج حسین ڕاوێژکاری بازرگانی کە بە سوپاسەوە لە ستۆدیۆ لەگەڵمانایە قسە و باسی لێ ئەکەین. دکتۆر گیان بەخێر بێیت. زۆر سوپاس. ئەگەر هەر سەرەتا لەوە دەست پێ بکەین کار چییە بەڕاستی؟ کار جۆری زۆرە و بڵێ شێوازی کارکردنیش زۆرە. وەکو خۆت وتت لەوانەیە یەکێکە بێ کارێکی بازرگانی بکە و ئێمە بە درێژایی ژیانمان لە cycle ێکی بەردەوامین، ئەویش کە بزنسە. بزنسکردن واتە کارکردن تەنها ئەوەندە نییە کە پارەی پێ پەیا بکەین، جاری وایە عاتیفەی پێکڕین و عاتیفەی پێفرۆشین، جاری وا هەیە با بڵین ئەو کاڵایی کە کڕین و فرۆشتنی پێوە ئەکەین کاڵایەک نییە کە کڕین و فرۆشتنی پارەی دراوی بێت، کڕین و فرۆشتنێکی عاتفیە. بۆیە کار ئەو بەشەی ژیانمان ئەگرێتەوە کە تەواوکەرمانە. لە کاتێکا تەمەنمان ئەگاتە با بڵێین تەمەنێکی سەروو مڕاهیقی و گەورە بوون، پێویستمان بەوەیە بۆ تەواوکەری ژیانمان ئەگەر پێویستمان بە پارەش نەبێت، تەنانەت پێویستمان بە لایەنە مادیەکەشی نەبێت، بەڵام پێویستمان بەوە هەیە خۆمان مەشغوڵ بکەین و بەردەوام ئیشێ بکەین کە لایەنە مەعنەویەکەمان پڕکاتەوانە. باش تۆ بە پێی شارەزایی خۆت کەسێگەیە خوای گەورە دروستی کردبێ توانایی و کارامەیی لە هیچ کارێکا نەبێ؟ زۆر زەحمەتە. وانیە؟ لە زەمەنە زووەکانەوە هەتاوەکو ئێستا قسەی زۆر لەسەر ئەم بابەتە کراوە و گەورەترین زاناکانیش قسەیان لەسەر کردووە کە پێیان وایە و بزەبتیش بەو جۆرەیە مرۆڤێک نییە بەبێ بەهرەیەک لەدایک ببێ. بەهرەیەکمان هەیە، بەهرەیەکە کە لە لەدایکبوونە، inborn talent ە، کە بە خوای گەورە وەکو دیارییەک پێ دەبەخشێ و بەهرەیەکیش هەیە لەوانەیە خۆت بتوانی لە خۆتا تەتەوری پێ بەیت. باش کەواتە ئێمە هەموومان جۆرێک لە کارامەیی یا بەهرە یان لێهاتوویمان لە شتێکا هەیە، چۆن بتوانین ئەم توانایی خۆمان بخەینە گەڕ؟ جا جارێ باس لەوە ناکەین کە لە ڕووی بڕوانامەکەمانە، بۆ نموونە کەسێک کشتوکاڵی تەواو کردووە لەو بوارەیە، ئەو کارامەیی لە ناخی مرۆڤ خۆیا هەیەتی، لەوە چێ لەگەڵ شەهادەکە و بڕوانامەکەش یەک نەگرێتەوە. چۆن بتوانین بیخەینە گەڕ؟ خاڵی یەکەم لەسەر دایک و باوکە. ئێمە لەوانەیە لە زەمەنێکا گەورە بووبێتین وڵاتەکە بەو شێوەی ئێستا باش نەبووبێ و لە ئێستاش کۆمەڵی ئەزەماتی گەورەیە لە وڵاتەکەیە، بەڵام بەو شێوەیە ئیش لەسەر توانا و گەنج و کۆمەڵێ شت نەکرابێت. خاڵی یەکەم ئەوەیە کە دایک و باوک کاتێک مناڵەکەی ئەبینێ بەهرەیەکی هەیە لە وێنەکێشانە، لە میوزیکا، لە با بڵێین جۆرێکی وەرزشە، نا لە وەرزشە، نا لە قسەکردنە، کارامەیی دەستی هەیە. ئەم مناڵە لە مناڵیەوە پێوەی دیارە کە ئیشی دەستی جوانترە لە مناڵەکانی تر، پێویستە لێرەوانێ وای لێ بکە کە بەردەوام بێ لەسەری. دایک و باوکمان ئەمەی نەدۆزیەوانە، زروفی وڵاتەکە خراپتر بوو، نەمانەتوانی لەو تەمەنەیە بیدۆزینەوە. لەوانەیە بیانویان ئەو بوو وتیان لەبەر داهاتووی خۆی با بچێتە فڵانە کۆلێژ یا فڵانە شوێن، وانە؟ بۆی کە ژیانی وەکو ئێمە نەبێ، ئەوان وایان وتووە. هەموو کاتێک هەروەمان پێ وترا و لەوانەیە ئێمەش ئەوە مناڵەکانمان بڵێینەوە جارێکی تر، بەڵام کاتێک کە خودی خۆت ئەزانی کارامەیەکەت لە کوێ، بۆ نەچۆم توانی بزانی کارامەیەکەت لە کوێ. ئێمە شتێکمانی لە ڕووی سایکۆلۆژی و گەڕان بە دوای خودی خۆتە، گەڕان بە دوای نەفسی خۆتە. کاتێک کە تۆزێک گەڕی بە دوای خۆتە و چەند جارێکەوە من زۆر جار لە training ەکانە ئەڵێم، لە ڕاهێنانەکانە ئەڵێم کەس مناقەشەی بێ لەگەڵ خۆیان، کەس شەڕێ بێ لەگەڵ خۆیان، کە چەند جارێک مناقەشەی خۆتەکەی بۆ دەرەکەوێتەوە کە ڕێگەیەک هەیە نەوگرتووە، ئەکرێ ڕێگەیەکی ڕاست بێت یان ڕێگەیەکی گرتووتە ئەکرێ لەسەری بەردەوام بی. بەردەوامی ڕاستی نییە. شەرت نییە ئێمە کە ڕێگەیەکمان گرت، بۆ نمونە دوکانێکەکەی نەوانێم با بڵین یەک جۆری خواردن پێشکەشەکەین، 10 ساڵ بەم جۆرە بەردەوامە بین و بەڵام ئەشزانین لەو جادەی ئێمە تەڵەبی زیاتر هەیە. نە ئەوەتا خۆمان فێرەکەین خواردنێکی تازە دروست کەین، نە ئەوەتا کەسێکی ژێنی خواردنێکی تازەمان بۆ دروست کە. ئەم بەردەوامیە غەڵەتە. بەردەوامیەک ڕاستە کاتێک کە تۆ بتانی ڕاستە یەکەم، بۆ نمونە من ئەزانم خواردنێکی باش دروست کەم، شێفێکی باشە بم، لێرەوە بەردەوام ببم کە ببم بە شێفێکی باش، کۆتایی نییە. کاتێک کە تۆ بۆ دەرەکەوێت چ بەهرەیەکت هەیە، لێوە دەست پێکەیت، کۆتاییەکەی نازانی کوێ. ڕاستە. کەواتە ئێمە کە زۆر جار باس لە گەنجەکەین، کەڵین گەنج داینەمۆی گۆڕانکارییە، گەنج ئاوایە، گەنج ئەم قسانە هەمووی تەواون بەفعلی، بەڵام کاتێک لە زانکۆ پەیمانگا تەخەڕوجەکە ئەرکی حکومەتە بێگومان هەلی کاری یا لە کەرتی تایبەت یا لە کەرتی گشتی بۆ بدۆزێتەوە، بەڵام ئێستا حکومەت بەم ئەرکی خۆی هەڵناسێ. گەنج ئەگەر لە بواری بڕوانامەکەی خۆشیان نەتوانێ کارێکی دەستکەوێ بە بڕوای جەنابت ئەتوانێ لە کارێکی ترا لە لێهاتووییەکی ترا کارێک بۆ خۆی دەستخا؟ بە دڵنیایەوە ئەرکی حکومەت ئەرکی دەوڵەتە کە ئەگەر کاریش نەڕەخسێنێ ژینگەی کاری باش بڕەخسێنێت. دوو شتی جیاوازن. واتە یەعنی بۆ نمونە گەر خۆی نەتوانێت فرسەتێکی عەمەل دروست بکات، هەر دەستێکی کار دروست بکات، وا لە مستەسمیر وا لە وەبەرهێنە بیانی و ناوخۆیەکان بکات لەو شوێنەیە کار بکەن بۆی دەستی کار زیا بکەن بۆی کارامەی خەڵک دەربکەوێت لەو شوێنەیە. ئەگەر ئێستا بڵێن حکومەت ئەم کارەی خۆی هەڵئەستێ یا هەڵناستێت، بەڵام لە هەموو کاتێکا یەک شتێ لەسەر خۆمان واجبترە وەک لەوەی واجبی کەین لەسەر بەرامبەر. من ئەگەر بۆ نمونە واجبی کەم لەسەر بەڵێن موئەسەسەیەک کە من تا بمەزرێنێت، ئەبێ پێشەوە واجبی کەم لەسەر خۆم چی ئەزانم و چی پێشکەشی موئەسەسەکە ئەکەم. کاتێک کە ئێمە ئەگەین ئەو قۆناغەی تێگەین لە چیا باشین و ئەتوانین لە چیا تەتەوەر بە خۆمان بکەین، لە چیا بەرەو پێش بچین، لەوانەیە پێویستمان بە هیچ موئەسەسەیەک نەبێ. یەک نوقتە هەیە کە من حەزەکەم باسی بکەم، لە زۆرترینی social media ی ئەمڕۆ باس ئەکرێت، ئیش بۆ خەڵک مەکەن، ئەمە جۆرێکە لە بەندایەتی و ئیشکردن خراپە. شتی وا من باوەڕم پێی نییە شخصیەن و زۆریش گەڕاوم بە دوایە لە زۆرترین سەرچاوە جیهانیەکانەوە، ئەم بابەتە بەو شێوەیە ڕاست نییە. ئێمە پێویستمان بەوە هەیە کە کاتێک من کارامەییم هەیە بەڵام دەستگیرۆیەکی مادیم نییە، ناکرێت بە پارەیەکی زۆر کەم دەست کەم بە کارێک و دوایی کە فەشەلم هێنا بڵێم لەوەتیە من نەگبەت بووم، ئەوە تا ئەمجارە چووشم لە بوارەکەی کە خۆم شارەزام تیایە شانسم نەبوو فەشەلم هێنا. نا، کاتێک کە تۆ ئیشەکەی بۆ موئەسەسەیەک ئەتوانی بەشێکی تاقەکەت بی بۆ موئەسەسەیە لەو کاتێک کە کاری لەگەڵەکەی و بتانی دەستەبەرێکی دارایی بۆ خۆت، دەستگیرۆیەکی دارایی بۆ خۆت دابین بکەی بۆی بتانی کە لە داهاتووە کارێک دروست بکەیت و لەسەری بەردەوام بی. باش ئەمە لێهاتووی کارامەکی خۆمانمان دۆزیەوە. دکتۆر چۆن بۆ بەرامبەرمان بیسەلمێنین بیخەینە ڕوو کە ئێمە ئەم توانایەمان تیایە بۆیی کە بتوانین فرسەتێکی کار لەو کارامەی خۆمانە لەو شوێنە دەستخەین؟ گرنگ نییە ما پرسیارێکی زۆر وانە چونکە ئەبێ خۆ ینی ئەوەش تۆ خۆت دۆزیوەتەوە بەڵام چۆن ینی بەرامبەر قەناعەت پێیەکەی ئەگەر بزانێت؟ ئێمە باشترین با بڵێین یاریزانی جیهان بین بەڵام کەسێک نەیبینی بێ کە ئێمە چۆن مەهارەیەکی تۆپ ئەکەین هەتا ئەو دەقەیە قیمەتی نییە بۆ بەرامبەرەکەمان. ئێمە زۆربەی کات دەڵێین CV یەکەمان بە قووەتە. من CV یەکم هەیە 100 ئیشی تیا نووسراوە، 50 ئیشی تیا نووسراوە، ئەوەم کردو بەس خەڵک قبوڵی ناکات لەبەرئەوەی تەریقەی communication ەکەمان باش نییە. من پارە من و تۆ ئەگەر مۆزەفێک تەعین بکەین پارە ناین بە CV یەک، پارەین بە کارامەی کەسێک کە بتوانێت کارەکەمان بۆ ڕاپەڕێنێت. ئەو کارامەیە لە ڕێگەی channel ێکەوە بێ بگات. channel ەکانی ئەمڕۆ زۆر قورس نین، بۆ نمونە social media، ناڵێم هەموو کاتێک social media و گەیەندرێ شوێنە ڕاستەکە، بەڵام لە social media یەکێکە لە ڕێگەکان، بەشداریکردنی کۆنفرانسەکان، تەبعەن بە پێی میهنەکە ئەگۆڕێت. ڕاستە. بۆ نمونە ئەگەر توانای بیرکردنەوەیەکی باشمان هەبێت، پلاندانەرێکی باش بین، لەوانەیە لە social media، لە فەیسبوک و لە ئینستاگرام خەڵک گوێ بەم بابەتە نەیەت، زیاتر بابەتی تەرفیهی گوێ بێبات. لەوانەیە بۆ نمونە application ی کەمانەیە کە ئەگەر نەبێ بە بابەتێکی promotion و تەرویج بۆی، بۆ نمونە زۆربەی کات کاتێک بەدوای بزنسێک ئاگەڕێ بڕۆ لینکدین بەدوای بگەڕێ، لەوێ خەڵکێکی professional ی تایە کە باس لە ژیانی خۆی ناکات، باس لە میهنەکەی ئەکات. تۆش ئەتوانی لێ باس لە میهنەکەت بکەیت و لەگەڵ چەندان خەڵکی جیاوازە لە چەندان شوێنی جیاواز ئەم وڵاتە و دەرەوەی وڵاتیشە connect بکەیت و لەگەڵیانە بەردەوامی بۆ هەم دەرخستنی تواناکانی خۆت هەم بەرەو پێشدانی تواناکانی خۆت. تا چەند گرنگە کەسەکان لێهاتوویەکانی خۆیان بکەن بە بڕاند بۆ کەسێتی خۆیان، ئەمە تا چەند گرنگە؟ زۆر گرنگە. کاتێک ئەتوانین بیکەین بە بڕاند کە باوەڕمان بە خۆمان هەبێت. ئێمە هەموو کات کاتێک قسەیەک ئەکەین ئەڵێین خەتوەی یەکەم باوەڕ بەخۆبوونە، تەواوە خەتوەی یەکەم باوەڕ بەخۆبوونە، بەڵام ئایا باوەڕ بەخۆبوون لە کوێوە هات؟ باوەڕ بەخۆبوون بە دروست بەوە دروست نابێت گەر جلێکی جوان لەبەرکەیت و لە بەردەم کامێرەیەکە لە social media یەکە لە شوێنێکە بڵێ قسەیەک بنووسیتەوە یا قسەیەکە بۆ بێت و بە جوانی بیکەیت. باوەڕ بەخۆبوون لێوە دروستە بێت تا چەندێک تۆ لە ناخەوە خۆت جوان ئەبینیت، خۆت ڕێکە بینیت، تا چەندێک باوەڕە بە خۆت هەیە. بۆ نمونە ڕەنج ئەمڕۆ باوەڕی بەخۆی هەیە تا چەندێک ئەتوانێت ئەدای ئەو قسانە بکات کە لێرە ئیکات. ئەمە لە مەلامیحمانە دەرەکەوێت. لە body language مانا دەرەکەوێت، لە شێوازی جوڵەی دەستمانە، لە expression ی دەموچاومانە، لە گۆڕانکاریەکانمان، لە tone ی دەنگمانە، لە هەموویا دەرەکەوێت. بۆیە زۆر گرنگە ئێمە لە پێشە ئەو ئیشەی کە ئیکەین پێشەوەی بۆ خەڵکی عەرزکەین بۆ خۆمانی عەرزکەین. وەکوتم مناقەشەی لەگەڵ خۆتا بکە چەند جارێک قەچێک با شەڕێکی بێ لەگەڵ خۆتا چەند جارێک مناقەشەی خۆت بکە هەتا ئەوەی کە خۆت بزەبت باوەڕە بە خۆتە بێ کە باوەڕە بە خۆت دومە self-esteem ە لە ئینگلیزیەکەیە دوای confidence یەت کە سیقە بە خۆبوونە جەستە mirror image ە یعنی با بڵین ڕێک سوڕەیەکی ناوەمان پیشانەیە بە شێوەیەکی ئاوێنەی بۆ بەرامبەرەکەمان بەبێ ئەوەی من بە جەنابە بڵێم سترێسم کاتێک کە دەستم وا لێ ئەەکەم و کاتێک کە تۆزە خۆم سترێسی دەرەکەوێت بێدەوانێ بەس کاتێک کە خۆت سیقەت بە خۆت هەبوو بەرامبەرەکە شاڵێ زۆر ئەم کەسە باوەڕی بە خۆی هەبوو زۆر بە جوانی باسی ئەو شتەیە کرد کە ئەیەوێ باسی بکات. باش کەسێک ئەمە کارێکی هەیە لێهاتوویەکی هەیە و لە کارێکایە بەس خۆ نابێ هە تاقامی قیامەت هەر بەو ستایلە و بەو شێوازەی وەکو نمونەی خواردنگەکەی لە شەقامەکەی باست کرد چۆن بتوانین مارکێتین بکەین بۆ ئەو ئیشەی کە هەمانە و بەرەو پێشی بەرین هەم لە ڕووی کارامەیی هەم لە ڕووی بزنس و داهاتەوە ینی بەڕاستی. لە ڕووی بەرەو پێشچوونی بزنس تەبعەن کاتێک کە تۆ دەست دەکەی بەوەی کاڵین بزنس لە عەرەبانەیەکی خواردنەوە دەست پێکا بۆ کۆمپانیایەک و بۆ چەندها ئیشی جیاواز لەوانەیە هیچ ئیشی نەبێت بەس تەنها ڕێگەی ئۆنلاینەوە شتێک بفرۆشیت. وا چەنەها خانمانە لە ماڵەوە ئیشی دەستیەکا و. کاتێک کە تۆ بزنسێک دانی لە پێشا marketing plan ەکەت چییە؟ یانی ئێمە دوو شتەی با جیای بکەینەوە. چی و چی؟ مارکێتین چییە و sales چییە؟ بە بازاڕکردن چییە و فرۆشتن چییە؟ بە بازاڕ دوو شتی جیاوازن؟ دوو شتی تەواو جیاوازن لە یەکتری، بەڵام لە باشترین کەسەکانی بزنس یا بڵێن شارەزاترین کەسەکان لە بزنسا کە تەسەوڕی بۆ کەن ئەڵێن وەکو دوانێکی لێکچووان. کە جیاکردنەوەیان قورسە بەڵام کاتێک کە خۆ دەتوانی تێی بگەی بە ئاسانی توانین جێی بکەیتەوە. دوو ڕووی یەک دراون. بە تاکید مارکێتین دیوی پلان دانانە دروستکردنی بزنسەکەی لە بەرچاوی خۆتە بۆ نمونە ئەگەر من دوکانێک دابنێم ئەبێ دوکانەکەم چۆن بێت خۆم بۆ خۆم نووسمەوانە کێ بێ بە مشتری من لە کۆمەلگادا بەشەکرێ بە چەند فیەیەکی جیاوازەوانە لە ڕووی اقتصادیوانێ لە ڕووی تێگەیشتنەوانێ لە ڕووی جوگرافیوانە گەڕەکێک هەیە خەڵکی زۆر تیاشی بەڵام ئەم گەڕەکە زیاتر لەوانەیە خواردنێکی هەرزانی تیا بفرۆشێت کاتێ من یەم براندێکی خواردنی گرانبەهای تیادا نەم تەکید فەشەل هێنا چونکە دراسەیەکم نەکردووە. کاتێک کە تۆ مارکێتینەکەیت پلانی خۆ دانی بە چ نرخێکی فرۆشیت سەبەبی دوای نرخەکەت بۆ بۆ من بەم نرخە بیفرۆشم بۆ خەڵک بە نرخێکە بیفرۆشێ دوای ئەو مەرحەلەیەک دەست پێکە مەرحەلەی فرۆشتنە مەرحەلەی فرۆشتن پێویستی بە کارامەیی هەیە لە گفتوگۆیە پێویستی بە کارامەیی هەیە لە تەقدیمە کاتێک کە لە هاتنە ژوورەوەکەوە بۆ نمونە براندە گەورەکان کاتێک ئەچیتە ژوورەوانێ یعنی لە درگاکەوە یەکێک درگاکەوە بۆ کاتەوە وات لێکا پرستیجێک تایەتێ ها نقطەیەک تاتێ کە تۆ لەم شوێنەیە بە جۆرێک تایبەت ڕێزی لێ گیرا من ناڵێم لە کافتریایەکی بچووکە با یەکێک بگرین بۆی درگامان بۆ خەڵک بۆ بکاتەوە نا بەس ڕوویەکی خۆش زۆر گرنگە ڕاست یعنی جاری وایە چیتە شوێنێکەوانێ من دوێنێ لە بازاڕ چایەکم خوارد چا خوارم حەزم زۆر لە چای. عافێت. زۆر سپاس چایەکم خوارد و چاکەم تاو کرد وتم ئاوێک شو پارەکەمە و چایچەکە وتی چی دەبوو وتم وتی چەند چا دەبوو وتم یەک چا پارەکەی وتم ئاوێکیشم هەبوو زۆر تووڕە بوو لێم وتی بۆ ناڵێ ئاوێکیشم هەیە وتم بەس کە پارەکەم مایت وتم پارەی چایەک و ئاوێکی لێم بگرە لێرەیە ڕووخۆشیەکە ئەو سێرفسەیە کە من پێویستم پێیەتی ڕاستە. یعنی بۆ نمونە زۆر اعتیادیە کە من پێم نەوتوی چایەک و ئاوێکە. تاوان ئەمە بۆ بۆ چایچیەک بۆ بەقاڵێک بۆ دوکانارێکی لاکۆڵان ڕاستە تا بازرگانێکی گەورە تا بڕاندێکی گەورە. بۆ هەمووی لەبەرئەوەی من ئەگەر جارێکە بچمەوە هەمان شەقام هەم بچمەوە شەقامی مەولەوی لەو شوێنە چا ناخۆم. وەڵا سە چایچەکانی شەقامی مەولەوی هەموو گومانیان لە خۆیان لەوانەیە بیبینێ نازانم بەس هیوادارم یانی شتەکەش خوو نەبێت لەم کەسە کە ئەو تووڕەبوونەی هەبوو بێت بەس بۆ نموونە حاڵەتێکی تایبەت و کاتی بوو بێ بەشکم هیوادارم هیوادارم بەس ینی بۆ نمونە ئەگەر ئێمە بێن بیری لێ بکەینەوانە خزمەتگوزاری ڕوویکی خۆش ڕاستە خزمەتگوزاری ئەوەیە کە کاتێک لە مەطعەمێک پارەیەگەی پێی بڵێ عافێتت بێ کاتێک ئەو کەسەی کێت سفرەکە کۆ کاتواڵی مێزەکە پاکاتەوە لە بەردەمتا ئەگەر مێزێکی بەتاڵی لێ بوو پێت بڵێ بۆ بۆ چاکە ناچیتە سەر مێزێکی بەتاڵ ئەزێت نەبێ با من ئێرە بە ئیسراحەت باکەم و جەنابیش بە ئیسراحەت ئەی مجاملەی ئەوترێ دکتۆر با عیدی خۆمان بێ و کابرا زۆر یانی ئەڵێ دوکانی خۆتە مەطعەمی خۆتە ڕێستۆرانتی خۆتە پارە مەیە تکایە ئەم ئەمە بەشێک ئەڵێن ئەم مجاملەیە ڕاست نی و پێویست ناکا مبالغەیەکی زۆرە وانێ بکرێ یانی بۆ عیدی ئەو بێت یانی بەڕای تۆ ئەمە دروستە یا نادروستە؟ بەڕای من دروست نییە. دروست نییە. تۆ کەسێکە یەکەم جار تێتە ڕیستۆرانتەکەتەوە. وانییە؟ ئەگەر ئەتەوێ ئەم مشتریە ڕابگریت و ئێمە شتێکمان هەیە بۆ نەپێڵین loyalty دروستکردنی مشتریە کە وەلائی هەبێ بۆ ئەم شوێنە ئەتوانین لە چەندها ڕێگەیکەوە دروستی بکەین. نەک بەو شێوەیە. ئەتوانین لە ڕوویەکی خۆشەوە دروستی بکەیت، ئەتوانین لە خزمەتگوزاریەوە دروستی بکەیت، ئەتوانیت بۆ نموونە لە ڕێگەی ئەوەی کە ئەبینی چەند جارێک یەتە مەتعەمەکەوە لە جیاتی ئەوەی offer ێکی بەیتێ بڵێ بە ئەم نان خواردنە و free بێ کە پێی ناخۆشە کارتێکی بەیتێ بڵێ. پێنجەم نان خواردنە free یە. ئەو کەسە زۆری پێ خۆشترە وەک لەوەی کە تۆ مجامەلەی بکەی بڵێی بە حەقیقەتیشە ئەویان. حەقیقەتە پێنجەم نان خواردنە free یە بۆ نموونە. کابرا لەوانەیە ئەگەر بێ بگاتە پێنجەم نانە دوو ڕەفیقیشی داوات کات. ڕاست. بۆی زوو بگاتە پێنجەم کارت و پێنجەم کارتی سەرف کات. بۆیە زۆر ڕێگەمان هەیە کە ئەمانە ئەو ڕێگانەن کە بەرەو پێشچوونی بزنسەکەتە. باش ئەی دکتۆر کاتێک کەسێک بەڕێوبەرە من جەنابت کەسێک تر لە موئەسەسەیەکە کۆمپانیایەکە بەڕێوبەرین چۆن ئێمە بتوانین توانا و لێهاتوویی کارمەندەکانی کە لەگەڵمانان بیدۆزینەوە هەم لە بەرژەوەندی خۆیان بێگومان هەم لە بەرژەوەندی ئەو کاری کە منیش و کۆمپانیاکەم خاڵی سەرکەوتوو نابێ وابێ؟ بە تاکید خاڵی یەکەم ئەوەیە کە خۆت بە منافسیان نەبینیتەوە. خۆت بە منافسیان منافسیان نەبینیت لەویا یعنی نەکەویتە ئەوەی کە با بڵێن بربرەکانە بکەیت لەگەڵ یەکێ لە مۆزەفەکان تا دوو لە کوێ خۆت بە منافسیان نابینی لەو کاتێک کە تۆ لە توانەکانی خۆت دڵنیایت دڵنیایت و بە بەردەوامیش پەرە بە توانەکانی خۆت ئەیت بۆی بتانی زانیاری زیاتر پێشکەشی با بڵێی کارمەندەکانت بکەیت کاتێک کارمەندێک ئەبینیت با بڵێین لە بابەتێکا زۆر شارەزایە وەکو گفتوگۆکردن لەگەڵ کڕیارە تۆ دادناوە لە شوێنێکا کە حساباتە بۆ کات غەڵەتی تۆیە کە ئەبینی ئەم کەسە گفتوگۆکەرێکی باشە ئەم کەسە communicator ێکی زۆر باشە بیهێنە لە شوێنێکا دایبنێ کە توانایەکی هەیە و پێشی بڵێ بۆ مۆزەف ڕقی لەو گۆڕانکاریە پێی وایە گەر لەم بەشە نقل کرا بۆ بەشێکی تر بەشێکە لە عقوبە یەکەم پرسیار کە لە دەگەڵ خۆی شتێکی خراپ نەکردووە. ڕاست. شەرت نییە شتێکی خراپ کرد بێت بۆی ببرێتە بەشێکی تر. کاتێک کە ئەزانی ئەسڵەن لەسەر شتێکی باش ئەتوانرێت تۆ بگوێزرێتەوە بۆ شوێنێکی تر وانیە؟ بەڵام کاتێک کە من و تۆ لە موئەسەسەیەکا بین مدیرەکەمان دژایەتیمان ئەکات لەسەر ئەوەی کە نایەڵێ تواناکەمان دەرکەوێت و ئێمە قسەیەکمان هەیە تۆزێک تێکەڵ و لە social media زۆر باوە. چییە؟ boss چییە و leader چییە؟ تەبعەن ئەمە هیچیان position ێک نییە مەکانەتێک نییە خەڵکی تیا بێ ئەمە کارەکتەرە. ڕاستە. ڕەنگدانەوەی شخصیەتی کەسێکە. کەسێکمان هەیە شخصیەتی قائیدی هەیە leader ە، کەسێکمان هەیە شخصیەتی boss یە. قائید ئەو کەسەیە کە خۆی پێش بەرامبەرەکەی ئەکەوێت، کە ڕێنیشاندەرە. کاتێک ئەبینی مۆزەفەکەت غەڵەتێک ئەکا بە سەرزەنشت پێی ناڵێیت. بانگێکەی دەڵێی بۆ نموونە ئەم کارەی کە کردت پێت وایە ڕاستە جارێ پرسیاری لێ ئەکەیت. وەرە با دیوە ڕاستەکەیت پێ بڵێم. کاتێک کە تۆ ئەبی بە ڕێنیشاندەرەی بە leader. کاتێک کە بووی بەوەی کە پێ وترێ leader و بەڵێ قائد، ئەو کاتەیە کە تۆ بە بەردەوامی ئەگەڕێی بە دوای ئەوەی مۆزەفەکانت چۆن بەری بەرەو پێشەوە. هەبوونی یەک تەبعەن کەسی خراپمان نییە ئێمە. کەسی بێتوانامان نییە. زیرەک و تەمەڵمان نییە. ئەمانە شتێکی subjective ن کە دانراوە مرۆڤ خۆی هەڵسەنگاندنی بۆ کا. کەسی زیرەک کێیە؟ لای من کەسێکە و لای جەنابت کەسێکە. کەسی خراپ و باش لای جەنابت بیرکاری نییە یەک زائید یەک بکاتە دوو. بە تاکید. ئا بۆ نمونە من ئەگەر ئێستا بڵێم وەزنی من لە بەینی 170 بۆ 180 کیلۆ شتی وا نییە. وەزنی من ئەوەنە کیلۆگرامە بەڵام ئەوەنە بەڵێ ئەوەنە مەترە ئەوەنە سانتیمەترە. ئەمانە شتێکی وازحن parameter ێکی وازح هەیە بۆ هەڵسەنگاندن بەڵام خراپ و باشمان نییە. ئەوەی کە وا ئەکات کارمەندێک باش ئیش بکا بەڕێوەبەرەکەیەتی. ئەوەی کە واش ئەکات کارمەندێکی باش ئیشێکی باش نەکا یا ئیشێکی خراپ بکا بە زمانێکی تر هەر بەڕێوەبەرەکەیەتی. ئەوەشی کە وا ئەکا بەڕێوبەرێکی باش نەتوانێت ئەدایەکی باش بکا ژینگەی کارکردنە. هەموو ئەمانە مەربوتن بە ژینگەی کارکردنەوانە. ئێمە باسی توانامان کرد لە بیدایەوانە. وتمان مرۆڤ نییە بێ توانا بێت. بەڵام لە سای 95 زیاتری مرۆڤەکان تواناکانیان نادۆزنەوانە. هەتا کۆتایی ژیانیان. بۆچی؟ لەبەرەوەی ئێمە سترێسی چواردەورمان زۆر زۆرە. environmental factor مان زۆر زۆرە. تۆ خۆت ئیشێکی باشت هەیە بۆچی ئەم ئیشە ئەکەیت تۆ هەزار کەس مەمنونی ئیشەکەی تۆی بۆچی فلانی من خۆمم زۆر ڕووبەڕوو بۆتەوانێ بۆ نمونە تۆ خۆت فلان ئیشەکەی تۆ خۆت وای ئەم هەموو تۆ خۆتەی کە خەڵک پێ دەڵێت وات لێکا لەو ڕێگەی دوورکەویتەوانێ ژینگەی کارکردن یەکێکە لەم بابەتە. یاوەی باست کرد بۆ خزمەت بە فڵانە کەسەکەی خزمەت بە فڵانە کۆمپانیاکەی بۆ خۆت ئیشێک ناکەی بۆ چویت لەوێ ئەوواکەیت ئەمەش بەڕاستی دروست نییە وانێ دکتۆر؟ بەڕاستی پێت بڵێم لە هەنێ قۆناغا دروست نییە تۆ کە ئەبی بە خاوەنکار یعنی سەیرکە ئێمە نەزڕەیەکمان هەیە پێمان وایە هەموومان ئەبێ خاوەنکار بین قسەی کوردی ئەڵێ من ئاغا و تۆ ئاغا کێ جێگەمان بڕ ڕێک وایە ئەمە هەموو خاوەنکارە یعنی ئێستا من باسی LinkedIn م کرد بڕۆ LinkedIn بکەرەوە هەمووی نووسراوە owner و co-founder و نازم یعنی هەمووی بۆ بە خاوەنکار من پێم خۆشە گەنجی کورد خاوەنکار بێ گەنجی کورد بە توانا بێ گەنجی کورد بتوانێ نمونە بێ بۆ چۆن خۆی کەسیشمانە بێمانە ڕاپەڕێنێ کەسیشمانە بێت بۆ نمونە بتوانێ ئەم ئیشانە بەڕێوەبەرێت. ڕاستە. هەنێ کات لە موئەسەسەیەکا کەسەکانی مۆزەفەکان لە مدیرەکان گرنگترن. کێ شەڕەکەت بۆ کات؟ شەڕی ئەوە نییە کە ئێمە شەڕی دەستەوە بکەین، شەڕی بەردەوام بوون. شەڕی بەردەوامبوونی بزنسەکەت مۆزەفەکە. لە کاتێکا ئەم هەموو brand و ئەم هەموو بزنسە هەیە هاوشێوەی یەکتری. ئەم هەموو لێکچوونە هەیە کێ ئەتوانێت جیاوازیەکانیان دەرخات؟ ڕاستە. جیاوازیەکانیان زۆر بچووک و زۆر وردن. مۆزەفێک. کە لە بەشی فرۆشتنە مۆزەفێک کە لە بەشی خستنە ڕووە و إلى آخره. بۆچی هەر باسی من لەوانەیە زۆر بکات نمونەکەم لەسەر فرۆشتن بێت چونکە تەمەنێکی زۆرم بڕیوە لە بواری فرۆشتنە، بەڵام هەموو ئەمانە مەربوتە بۆی کە ئەگەر من بێم واز لە ئیشەکەم بێنم ببم بە خاوەنکار ئایا چەندێک ئەتوانم بەردەوام بم؟ ناتوانم بەردەوام مدەتێکی زۆر. تەبعەن یەکێک لەو شتانی کە چاوت زۆرە کاتەوە خوێندنەوەی من زۆرم حەز لێ و ئەم فترەیەکی تۆزێ خراپیشم کەم خوێنەوەدانێ، بەڵام کتێبێک هەیە باوکی دەوڵەمەند و باوکی هەژار بە کوردی هەیە، خۆی ئەسڵەکەی کتێبێکی Rich Dad Poor Dad، ینی بە جۆرێک باسیەکات کە بە فیعلی تێگەی لە قۆ لە چ قۆناغێکەتەوە بێ خاوەنکار بیت. ئامۆژگاریت بۆ ئەوانەی کە خەریکی بزنس و کارن ئەو کتێبە بخوێنن و سوودی لێ وەرەگرن؟ ئەگەر لە قۆناغێکایە کە چەند ساڵێکی بڕیوە ئەیەوێت تێبگا لەوەی پارە چۆن دروست دەبێت بە چ ئاڕاستەیەکە ئەڕوات، زۆریش یەکێکە لەو کتێبانەی کە بەڕاستی شێوازی بیرکردنەوە دەگۆڕێت لەسەر پارە. چی وامان لێکاوە لە ینی وردە و دەقێک کاتمان ماوە، چی وا لە ئەوە کە لێهاتووی و کارامەیەکانی ئێمە بکوژێت یا بزنسەکەی ئێمە بکوژێت، ئەو خاڵە گرنگانە چین؟ باوەڕ بەخۆ نەبوون، غرور، چونکە غرور قاوغێکی جوان پیشانەی دیکۆرێکی جوان پیشانی خەڵکیت و لە ناخەوەی چ پێنی و قەناعەتیش بەوە ناکەی کە نایزانیت. با بڵین ئەو دوو خاڵە خاڵێکی تر تێنەگەیشتن لەوەی کە چیت پێویستە و بە دوای چییە ئەگەڕیت. کاتێک کە سەبەبەکە لای خۆت وازح بوو زۆر بە ئاسانی توانی بگەڕێ بە دوای و تێبگەین لەوەی کە نقطەی سەرەتاکانمان خاڵی سەرەتاکانمان دیارە بەس کۆتاییمان دیار نییە. زۆر بەڕێز دکتۆر ڕەنج حسین ڕاوێژکاری بازرگانی سوپاس بووی لەم تەوەرەی لەگەڵمان بوویت. خۆشحاڵ بووین زۆر زۆر. منیش خۆشحاڵم. سوپاس دەکەین.